سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان مەسعود بارزانی بێشەرەف تاکەی تۆ پارێ و میلەتەیە خۆی ئەتەوێ خەڵک قسە بە باوکت نەڵێ لە قەبرەکە ئەتەوێ کەس گۆڕ بە گۆڕی نەکا و گوو نەکاتە گۆڕەکەی ئاخر بێشەرەف 400 دەفتەر دۆلار باوکت بۆچێتی لە قەبرەکە ئەگەر تۆ نەبی کە سەقی بە مردووە هەیە هەیبێ ناموس خۆت و تووتکە سەگەکانی کە خستوتەتەوە بێ ئابڕوو بێنام و سەزانم هەموو شتێکتان لەدەست دێ و منەتیشتان لێ نازانم من وەکو ئانە نیم کە خۆیان شاردۆتەوە گەر زۆریش پێخۆش بێ لە ناوەکەی خۆم بڵاوێکەمەوە لە فەیسبووک بۆی کە شوێنەکەشم باباشی بدۆزیتەوە ئەزانم بێ شەرەفن ئەزانم بێ ئابڕوون ئەزانم بێ ئەخلاقن تیرۆرستن خەڵکیشتان پێ یەکوژرێ بەڵام هیچ کات منەتتان لێ نازانم منەتتان بە یەک تاقۆنەرەی کە لە پێ یەکەم زەردەشت عوسمانتان چی لێ کرد سۆران ئیمام محەممەد هەن چی لێ کرد ئەو خەڵکانەی تر کە کوشتان چیتان لێ کردن ئەو گەنجانەی کە لەناو پاراستنە 12 کەس بە 12 جار تەعەدای جنسی لێ یەکەن براژنەکەیان بە دیارچاوێەوە ئەڵێ ئەگەر نەڵێیش ئێمە ئەوەی تەعەدای ئەبێ هەر چەند 12 نەفەری کە لە زیندانەکان هەموویان تەعەدای لێ بکەن بێ شەرەفانە بڕۆن سەیری زیندانەکانتان بکەن بێ ئابڕوانە بۆ ئەکەن لەو میلەتە هەتا کەی تێر ناخۆن هزار جار قبری باوکتان دەریان نەگەڕوانەکەن ئێوەن بێ شەرەفن لۆمەی خۆتان کەن کە خەڵک جوێن بە قبری باوکتانەدا فاروق و فاروق ناوەکان بێ شەرەفی ئێوە باوکتان ئیستراحەت ناکات لە قەبرەکە ئێوە دزن ئێوە جاشن ئێوە کوردکوژن ئێوە خوێنمژن ئێوە مرۆڤکوژن ئێوە تیرۆرستن مەسعود بەرزانی بێ شەرەف هاتوویتە دافۆس لەگەڵ مدیری سەلیبی ئەحمەر دانیشتووی بەرپرسی سەلیبی ئەحمەر ئەڵێ هیچ کەسێک زیندان نییە لە ئێمە زیندانی سیاسی بێ شەرەف تاکەی درۆ یا هاتووی لە ئیتاالیا لە شوێنێکی تر ئەڵێ هەر تاچێکی و گوتمانگانە 5000 دۆلاری داهاتێتی تف بۆچی پیاوێکی خوێڕی کۆمەڵە تووتکە سەگت خستووەتەوە هیچی شیان بە چەنەها ملیۆنە دۆڕێنێ لە ئیمارات یەکی کیشان 3 ملیۆن یۆرۆی لێ دزرێ بە ئەشیاکانەوە داوەشێن بێ شەرەفانە بەڵام نەک ئەوەی کە جوێن بە باوکتان بن پێی بڵێن گۆڕ بە گۆڕ بە یان گوو بە گۆڕەکەی تەس دڵنیابە گووەکرێتە سەر قەبرەکەی دڵنیابن گووەکرێتە سەر قەبری مەسعود بەرزان باوکتان ئینجا هی ئێوەش ئەبێ لەو خاکەش بەدەر بنێن سووک و سەلیمانە ئێستا لە پەرلەمانە بۆ پارێ و میلەتەوە دزن بێ شەرەفینە خۆت و نێچیرەوان و کوڕەکانیشت ئەو بێ ئەخلاقانەشی کە بەدواتەوەن ئەو مەسین هەڵگرانەش ئەو کۆیلانەش بێ شەرەفی ئێوە گەیشتۆتە ڕادەیەک تەواو تالووتی مرۆڤەکانی کورد هاتووە هەیبی ئەخلاقینە منەتتان بە تاکی قۆنەرم چیتان لەدەزێ بیکەن بەڵام پیاون ڕووبەڕووم بیکەن حیزانە مەیکەن بێ شەرەفانە مەیکەن مەردانە بیکەن ون بەرەو ڕوون بڵێن ئێمە پارتین